لە سلێمانیە باوان سپێدە باش ناو سلێمانیدا باران یا چەوە نهادا زێدە بارت یان کێمترە ژ هەڵەبجە، چونکە لە لای وریا بارانێکی زۆر جوانە باری، نازانم تر لە لای لە سلێمانی شێستا وایە و زانیاری ڕۆژێژی بمەڕە ڕابگەینی. بەڵێ کاژین، هاوشێوەی هەڵەبجە دیارە لە سلێمانیش ئەو شەپۆلە بارانبارین و سەرماسۆڵەی کە هەرێمی کوردستانی گرتەوە لە سلێمانیش بەردەوامە و ئێستا ڕەشەبایەکی بەهێزی هەیە لە شاری سلێمانی. جگە لەوەش بەپێی پێشبینە کەسناشەکان بڕیار وایە تا کۆتایی ئەم هەفتەیە ئەم شەپۆلە بارانبارینە بەپێی پێشبینە کەشناسیەکان بەردەوامە بێت و ئێستا پلەکانی گەرما بە شێوەیەکی بەرچاو دابەزیوە لە شاری سلێمانی و هاوڵاتیان هەست بە سەرمایەکی کەمێک سەرما دەکەن و جیاواز لە ڕەوشی کەش و هەوا کاژین ئەمەوێ باسی ئەوە بکەم ئامارەکانی کوشتن و خۆکوشتن و هەوڵی کوشتن بە شێوەیەکی بەرچاو بەرز بۆتەوە، بە جۆرێک لە ماوەی 3 ڕۆژی ڕابردوودا 3 هاوڵاتی لە شاری سلێمانی کوژراون و 2 هاوڵاتیش خۆیان کوشتووە و لە سەرەتای ئەمساڵیشەوە ئامارەکان گەشتۆتە ئاستێک کە هێزە ئەمنیەکان و بەرپرسانی پۆلیس بە مەترسیداری وەسف دەکەن، بە جۆرێک 15 هاوڵاتی لە شاری سلێمانی لە سەرەتای ئەمساڵەوە کوژراوە و 12 هاوڵاتی کەش خۆیان کوشتووە و لە ئێستادا بە وتەی بەرپرسانی پۆلیس و هێزە ئەمنیەکان تا ئێستا هیچ کام یاخود هیچ کەسێک لەسەر ئەنجامدەرانی ئەو ڕووداوانە دەستگیر نەکراون و حاڵەتەکان بە شاراوایی ماونەتەوە. ئەمە زانیاری و ڕەوشی کەش و هەوا و زانیاریەکانی ڕۆژ بوون لە پارێزگای سلێمانی. بەڵێ سوپاس بۆ پەیامنێرێ مە باوان ئەنوەر کو ژ سلێمانیە دگەل مە دەبی.